بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی رسوله الامین وعلى آله وصحبه اجمعین ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. خۆشەویستان بەڕێزان سەلام و ڕەحمەتی خوای گەورەتان لەسەر بێ. خۆشحاڵم بە خزمەت ئێوەی بەڕێز و لە دڵا شیرین دەگەمەوە بە زنجیرەیەک بابەت بە ناونیشانی حصن بیتک واتە ماڵەکەت بپارێزە ماڵێکەت بپارێزە. بەڕێزان گرنگترین شوێن کە ئینسان تێیدا دەحەوێتەوە کە مایەی ئارامی و ئۆقرەیی و خۆشییە لە بۆ مرۆڤ ماڵەکەی خۆتە بۆیە ماڵ ئەگەر پارێزراو بوو ماڵ ئەگەر شوێنی سەعادەت و بەختەوەری و دڵ ئارامی بوو ئەو ئینسانە زۆر مورتاحە حەز دەکا هەمیشە و بەردەوام لە ناو ماڵەکەی دابێ و زۆربەی زۆری کات ئینسان کەوا کاتی بەسەر دەبا لە ماڵەکەیەتی بۆیە ئەگەر لە ماڵەکەی مورتاح نەبی بەڕاستی چێندەر لە چێندەر بەخۆی دەگریتن چ شوێنەکەیە تێیدا بحەوێتەوە ماڵ نیعمەتەکی خوای گەورەیە بۆیە ئێمە لەژێر ئەو ناونیشانە حەسین بەیتەک لە چەند زنجیرەیەکی قورئانی پیرۆز لەژێر ڕۆشنایی ئاەتەکانی قورئانی پیرۆز هەر جارە و دەچینە خزمەتێک خزمەتی ئاەتێک لە ئاەتە پیرۆزەکانی قورئانی پیرۆز بە ناونیشانی حەسین بەیتەک لە خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویستدا دەبین. ئەوڕۆ دەچینە خزمەت ئەو ئایەتەی کە خوای گەورە سبحانه وتعالی فەرمان بە موسا دەکا دەفەرموێ واجعلوا بیوتکم قبلە ئەو ئایەتە ئەو دەقە خوای گەورە ئەمر بە موسا دەکا دوای ئەوەی کە موسا هەڕەشەی لێ دەکرێ دوای ئەوەی کەوا بەنی ئیسرائیل دەکەونە ناو مەترسیەکی زۆر خوای گەورە ئەمریان پێ دەکا دەفەرموێ واجعلوا بیوتکم قبلە کاتێک کە ئێوە ناتانن لەگەڵ موسا پێغەمبەر کۆ بنەوە ناتانن ئێوە عیبادەتی خۆتان بە کۆمەڵ بە یعنی بە شێوازێک بکەن کەوا ڕێنماییەکان لە موسا پێغەمبەر وەربگرن سەلامی خوای لەسەر بێ دەفەرموێ ماڵەکانتان بکەنە شوێنی ڕووکردنە خوای گەورە سبحانه وتعالی قیبلە واتە ئەو شوێنەی کەوا ئاڕاستەیەکی هەیە لەو شوێنەوە دڵی ئۆقرە دەگری لەو شوێنەوە دڵی ئارام دەبیتن چۆن ئینسان لە نوێژدا ڕوو لە قیبلەی دەکاتن ها شوێنی ئەوەیە کەوا ئەو شوێنەی کە ڕووی لە قیبلەی واتە لە ناو نوێژدایە واتە پەیوەندی بە خالیقەکەی هەیە لەو کاتەشدا ئەو ئینسانە زۆر مورتاحە زۆر دڵی ئارامە حەز دەکا پاڵپشتێکی زۆر بەهێزی هەیە کە زاتی خوای گەورەیە سبحانە وتعالی بۆیە خوای گەورە لە چەندین ئایەتی قورئانی پیرۆز خوای گەورە منەتی ئەو نیعمەتەمان لەگەڵ لەسەر دەکا بەبیر دێنتەوە کە نیعمەتی ماڵە کە نیعمەتی خانووە کە نیعمەتی خێزانە خوای گەورە دەفەرموێ لە ئایەتێکی تر والله جعل لكم من بيوتكم سكنا ئەی ئیمانداران، ئەی موسوڵمانان، ئەی خەڵکینە، ئەی عەبد و بەندەکانم، بزانن یەکێ لەو نیعمەتانەی کەوا ئەمن لەگەڵ ئێوەم کردووە وەکو مرۆڤ، جیا جیا لە هەموو دروستکراوەکانی تر، من وام کردووە سوکنایی ئێوە، ئارامی ئێوە، بەختەوەری ئێوە لە ناو ماڵەکانتان، وجعل لکم من بیوتکم سەکەنە، ماڵەکانتان جێی ئارامی و ئۆقرەیی و خۆشگوزەرانی بیتن، ماڵەکانتان ئەو شوێنەیە کەوا تێیدا مورتاحن، ساردی و گەرمی لە کاتی هاوین و گەرمدا ئێوە حەز بە مورتاحی دەکەن، هەست بە گەرما ناکەن، لە ژێر سێبەرێکدان و لەو کاتەی لە زستان و لە ژێر باران و لە ساردی دابی ئێوە لە خۆش لە ژیانێکدا دەژین کە لە ناو ماڵەکانتان مورتاحن، بۆیە خوای گەورە دەفەرموێ، وجعل لکم من جلود الانعام بیوتا تستخفونها یوم ظعنکم، دەفەرموێ یەکێک لەو نیعمەتانە ئێمە هۆش و عەقڵێکمان دایتە مرۆڤ، لە کاتی سەردەمانی زوو خەڵکێک. وجعل لکم من جلود الانعام لە پێستەی لە پێستەی ئاژەڵەکان وامان کرد بۆ ئێوە لێرە پێستە بەخسەری پێچی جلود الانعام واتە لە مووی پیستەکانی حەیوان بیوتەن خانووتان دروست دەکرد تستخفونها خۆتان تێیدا حەشار دەدا یوم ظعنکم لە ڕۆژە سەخت و ناخۆشەکاندا. لێرەدا ئەو ئایەتە خوای گەورە باسی ئەوەی دەکا ئەو کەسانەی ڕەشماڵ نشینن ئەها ئینسان ڕەشماڵ نشین ئەو کەسەیە کۆچەریە هەجارێ لە شوێنێک دەژی لە گوندەکانە بەڵام خوای گەورە عەقڵێکی دایتە ئەو مرۆڤە کەوا بیر بکاتەوە ئەو موەی بینی لەو ئاژەڵەی بکاتەوە کە لێی کردەوە ئینجا بیکاتە ڕیز بیچنی لە دواییدا شتێکی ئەستوور دروست بکا، ئەو شتە ئەستوورە کە پێی دەوترێ ڕەشماڵ وەکو خێمەیەک هەڵی بدا کەوا ئیستیفادەی لە مووی ئەو ئاژەڵە کردیە. بزانە لۆیە وجعل لکم من جلود الانعام بیوتا خانووتان لۆ خۆتان دروست دەکرد تستخفونها یوم ظعنکم لە ڕۆژە سەخت و سەرما و گەرماکان لە مەترسی ئەو چادە و ئەو شتانەی کەوا لە چادەورتان بوو خۆتانتان پێ ستر دەکرد خۆتانتان پێ دەچوونە ناوی و یوم ئیقامەتکم و هەروەها لەو ڕۆژگارانەی کەوا لە ماڵەکانتان دەمانەوە لەناو ئەو ڕەشماڵانەدا ژیانتان بەسەر دەبرد ومن اصوافها وأوبارها وأشعارها اثاثا ومتاعا الی حین یەکەیشتر لە کەل و پەلی ناوماڵ خوای گەورە باسی ئەو نیعمەتەشمان لۆ دەکات ئەو کەل و پەلانەی ناوماڵ ومن اشعار ومن اصوافها لە خوری مەڕەکانتان وأوبارها و لە تووشی برین ئەو حەیوانانەی کە تووکدارن وەکو حوشتر و بابەت ئاژەڵەکانی تر وأشعارها و لە مووی ئاژەڵەکان وەکو مووی بزن و وەکو مووی ئاژەڵەکانی تر چتان دروست دەکرد؟ اثاثا کەلوپەلی ناو ماڵ ومتاعا الی حین و ئەو کەلوپەلانە بۆ ماوەیەکی زۆر دوور و درێژ ئێوە سوودتان لێ دەبین و قازانجتان لێی دەکرد. کەواتە بەڕێزان و خۆشەویستان ماڵ ئەو نیعمەتەی خوای گەورەیە کە خوای گەورە سبحانە وتعالی لەگەڵ مرۆڤی کردووە و کە لەو ماڵەدا بتانی بە ئۆقرەی و بە ئارامی بژی. بەڕێزان ماڵ ئەمە دەڵێن حصن بیتک ماڵەکەت تۆکمە بکە با پارێزراو بی ماڵەکە. ماڵ کاتێک کە ئێمە باسی دەکەین مەبەستمان لەوەی نییە ئەو خانووەی کەوا بە دیزاینێکی زۆر چاک چەندین ئەندازیار ئەندازیاری زۆر تۆکمە، زۆر لێهاتوو، زۆر کارامە دێ بینای ئەو بینای ئەو خانووە دەکاتن. ئینجا هەمووی بە شیش و هەروەها بە تەلبەندی زۆر چاک. ئەوە بەشێکە لەوەی کەوا ئینسان بتانیتن خۆی بپارێزی لە مەترسییەکانی ژیان و چادەوری خۆی. بەڵام ئەوەی کە زۆر مهیمە، ئەوەی بە چاو نابیندرێ، ئەو مەترسیانەی کەوا لە خەیاڵ و فکری زۆر کەسانێک نییە درز لە درزێک لە درزەکانی ماڵەوە بێتە ناو ماڵ ئەوە زۆر خەتەرە بۆیە کە دەڵێن حصن بیتک دوای ئەوەی ئەو خانووەی کە دروست دەکەی ئەو خانووەی کەوا بینای دەنێی لەسەر بینایەک بینات بندرێتن لەسەر بینای تۆکمەیی لەسەر بینای ئەوەی کەوا ئینسان بتانیتن تێیدا مورتاح بی تێیدا ئارام بی بۆیە خوای گەورە سبحانە وتعالی یەکێ لەو نیعمەتانە کەوا تێیدا ئۆقرە دەگری ئەوەیە ئەو کەسانی کە دەژین لەو ماڵە دەبی ئەوانە هۆکاری سەرەکی ئەو خۆشگوزەرانیە بن ئەگەرنا ئەگینا بەڕاستی ئەو ماڵە هەچەندی تۆکمە بی هەچەندی جوان بی هەچەندی پارەی لێ سەرف کرابی هەچەندی بەرز بیتەوە بەرەو بەرزی ئاسمان ئەو سوود و قازانجەی نابی لەو خاوەنەکەی بۆیە خوای گەورە داوامان لێ دەکات بتانین ئەو کەسانی کە لەگەڵت دەژی ئەو کەسانی ژیان بەسە دەبەن لەو ماڵە ئەوانە کەسانی کەسانێک بن بتانن بەڕاستی لۆ خۆیان بتانن ئارامی، ئاسوودەیی، خۆش بەختەوەری لەو ماڵەدا بەدەست بێنن. ها خوای گەورە سبحانە وتعالی یەکێ لە هۆکارەکانی زەواج و ژن هێنان و هاوسەرگیری کە باس دەکا هۆکاری هەرە سەرەکی ئەو کچ و کوڕە کە دەگەنە یەکتر دەبی مەبەست لەو هاوسەرگیریە ئارامی و ئاسوودەیی و بەختەوەری بی، ومن آیاته ان خلق لکم من انفسکم ازواجا. لتسکنوا الیها، بۆ ئەوەی ئەو ژن و پیاوە لەو ماڵەی کە دەژین، ئەو خانە و ئەو خان و خانەوادەی کەوا پێکی دەهێنن، لتسکنوا الیها، بۆ ئەوەی کەوا بتانن بەڕاستی ئارام بن، بە ژیانێکی ئارامی، بە سوکنایی، بە مورتاحی، بە ئارامی بتانن لەو ماڵە لەو ماڵە لەو ماڵەی کەوا ژیانی بەسە دەبەن تێیدا ئارام و مورتاح و ژیانێکی خۆش و خۆشگوزەرانی بەسەر ببەن. لۆیە بەڕێزان تحصین البیت ئەمە مەبەستمان زیاتر ئەوەیە ئەو ماڵانە پارێزراو بن لە کەسی خراپ یان لە شەیتان، لەو درزانەی کەوا شەیتان دێتە ناو ماڵەکەت هەستیشی پێ ناکەی. زۆر جار وێ لە خودی لە لایەن خودی کەسە کەسی یەکەمی ماڵەوە شەیتانەک دێ، دزەک دێ، بەڵام چت لێ کەلوپەلت لێ نابا، ئیمانەکەت لێ دەبا، منداڵت لێ دەبا، کچەکەت لێ دەبا، خێزانەکەت لێ دەبا، لۆیە دەبێ زۆر ئاگەداری پارێزگاری و تۆکمەیی ئەو ماڵەت بی بۆ ئەوەی کەوا بە هیچ شێوەیەک لەو ماڵەدا شەیتان جێی نەبتەوە، بۆی بتانی ماڵەکەت ماڵێکی ئەمین بی، ماڵێک بیتن لەو ماڵانە بیتن کەوا خوای گەورە سبحانە وتعالی پارێزگاری بکا لە هەموو خراپەیەک لە هەموو شتەکی خراپ. بۆیە بەڕێزان و خۆشەویستان ئەگەر تەمەشا بکەین پاکترین ماڵ لە ڕووی زەوی خوای گەورە کە داینابی بنەماڵە و خانەوادە و ماڵی پێغەمبەر بووە صلی اللە علیه وسلم. بۆیە خوای گەورە سبحانە وتعالی وەکو نیعمەتەک بەبیر ئیمانداران دەینتەوە ئاگەدارمان دەکاتەوە ماڵەکەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم و ئەهل بەیتی پێغەمبەری خوا لەوەندە پاک بوونە لەبەر ئەوەی ئەو بنەماڵەیە بە دوور بوونە لە هەموو بەشێکی شەیتان، بۆیە خوای گەورە سبحانە وتعالی لە قورئانی پیرۆز ئاگەداری ئێمەش دەکاتەوە، ئەی ئیمانداران، ئەی موسوڵمانان، ئەگەر دەتەوێت ماڵەکەت پارێزراو بی، ئەگەر دەتەوێت ماڵەکەت تۆکمە بی، ها سەیر بکە پێغەمبەری خوا بکە قدوە، لۆی کە ئەو لە خانەوادە و ماڵەکەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم چ کەسانێک هەبوون. زاواکانی پێغەمبەری خوا، کچەکەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، خێزانەکانی پێغەمبەری خوا بە چی ئاوا ماڵەکەیان پاک بوو کە دوای 1400 ساڵ خوای گەورە وەکو نیعمەت و مینەتێک باس دەکە لۆ ئێمە پاکترین ماڵ ئەو بنەماڵە و ئەو خانەوادەیە. خوای گەورە دەفەرموێ لە قورئانی پیرۆز، وقرن فی بیوتکن، ئەی ئیمانداران، ئەی موسڵمانان، ئەی ئافرەتان، ئەی باوکەکان، ئەی برایەکان، داوا بکەن ئافرەتەکانتان با لە ماڵەکانی خۆیان بمێننەوە، وقرن فی بیوتکن، یەکێک لە ئارامی ماڵ، یەکێک لە پارێزراوی ماڵ ئەوەیە ئافرەتەکە، ئەو ئافرەتی ماڵ، گەورەی ماڵ، دایک کە ئەستونگ و کە دینگەی ماڵە، با بەشی هەرە زۆری لە ماڵ بی، با لە ماڵەکەی بمینێتەوە، با خەمخۆری ماڵەکەی بی، با هەموو جوهد و هەوڵ و کۆششی لە دەرێ سەرف نەکا، با لاشەیەکی شەکەت و ماندوو ئینجا بێتەوە ناو ماڵ، وقرن فی بیوتکن، خوای گەورە دەفەرموێ، با ئافرەتەکان لە ماڵەکان ئۆقرە بگرن و جێگیر بن، ولا تبرجن تبرج الجاهلیە الاولی، ئینجا خۆیان نەڕازێننەوە بەرامبەر بە کەسانی نامەحڕەم، بەرامبەر بە پیاوانی بێگانە، ئەو ئافرەتانە خۆیان بڕازێنن هەر وەکو ڕازاندنەوەکانی ئافرەتانی سەردەمی جاهیلی، ولا تبرجن بە بروج، ئەها دەرێ بورج یەعنی شوێنی بەرز، یەعنی ئەو ئافرەتانەش بە شێوەیەکی وا خۆیان دەربخەن هەموو یەعنی کەسێک لە دووڕە بیبینیتن ئەوە حەرامە ئەوە دروست نییە ولا تبرجن تبرج الجاهلیە الاولی هەر وەکو ئافرەتانی سەردەمی پێش ئیسلام کە ئافرەتەکان خۆیان دەڕازاندەوە جوانی خۆیان بەدەردەخست کە ئیبن عەباس دەفەرموێ ئافرەتی سەردەمی جاهیلی کاتێک کە خەناوکەچیان لە مل دەکرد تەنها ملیان تۆزەک دیار بوو لەوەی زیاتر نەبووە. ئەگەر ئێستا بەراورد بکەی جاهیلیەت و نەفامی سەردەمی ئێستا دەبی بەراورد بکەی لەگەر ئەوەی ئیبن عەباس دەفەرمێ دەبی چەند ئێمە لە پێشەوەی جاهیلیەتی سەردەمی پێش ئیسلام خەڵک تێی پەڕاندبی بەداخەوە لۆیە ولا تبرجن تبرج الجاهلیە الاولی یەکێش لەو بنەما و بناغانەی کە خوای گەورە بۆمان باس دەکا بۆ ماڵی تۆکمە بۆ ماڵی پارێزراو بۆ ماڵێک کەوا بەختەوەری و ئاسوودەیی تێدا بی. وأقمن الصلاة، دەبی نوێژی تێدا بکرێ ئەو ماڵە، نابی نوێژ نەکەر، نابێ ئەو کە کەسێک هەبێ لەو ماڵە نوێژ نەکا. ئاخر نوێژ نەکردن لەسەر مەزهەبی زۆرێک لە زانایان کافرە. مەزهەبی ئیمامی شافعی کە خاتری گرتیە دەفەرموێ ئەو کەسە فاسقە. خوای گەورە وەسفی ئیبلیس دەکا کاتێک کەسە زەینە بن لە بۆ باوکە ئادەم، خوای گەورە دەفەرموێ ففسق عن امر ربی، لە ئەمری خوا دەرچوو، فاسق بوو. لۆیە نوێژ نەکەر بەڕاستی زۆر خەتەرە لە ماڵێک کە نوێژی تێدا نەکرێ، سەجدەی لە بۆ خوا نەبردرێ. وآتین الزکات، زەکاتی ماڵی خۆت بدە، ماڵەکەت پاک بکەوە، ئەو زەکاتە دەبێتە هۆکارێک لۆی خۆت، ماڵت، منداڵت بپارێزی لە هەموو شەڕ و شەیتانێک. ئەها پێغەمبەری خوا دەفەرموێ صلی اللە علیە وسلم، حصنوا اموالکم بالزکات، ماڵەکانتان بپارێزن بە زەکات. وە پێغەمبەری خوا دەفەرموێ، داووا مرضاکم بالصدقە، چارەسەری نەخۆشیەکانتان بکەن بە سەدەقە و زەکات. وأطیعن اللە ورسولە، ماڵەکەی پێغەمبەری خوا ئەو ماڵە بوو کەوا ئیتاعەی خوا و پێغەمبەری خوای تێدا دەکرا. انما یرید اللە لیذهب عنکم الرجس اهل البیت، ئا خوای گەورە دەفەرموێ بۆیە ئەو داوانە دەکەم ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە بۆ خانەوادە و خێزان و بنەماڵەکەت بۆوەی بۆی کەوا خوای گەورە مەبەستیتی لیذهب عنکم تا لا ببا هەموو چ لاببە لەسەرتان الرجس هەموو پیسیەک و نەفس و بەشی شەیتان لە هیچ ئەندامێک لە ئەندامەکانی ئەو ماڵ و خێزانە نەمینێ اهل البیت ئێوە اهل البیتن ئێوە کەسانی زۆر گەورەن ئێوە خانەوادە و خێزانی پێغەمبەرن صلی اللە علیه وسلم ویطهرکم تطهیرا وە هەروەها خوای گەورە سبحانە وتعالی پاکتان بکاتەوە لە هەموو خراپەیەک لە هەموو شیرکەک لە هەموو کوفرەک بە پاککردنەوەیەکی زۆر چاک لە مادی و مەعنەوی لە دەرێ و لە ژۆرێ بە هەموو جۆرێک خوای گەورە پاکتان بکاتەوە. ئینجا یەکێش تر لە هۆکارەکانی پاکی ماڵ پارێزراوی و پارێزگاری و خۆشبەختی ناو ماڵ، واذکرن ما یتلی فی بیوتکن من آیات اللە، ماڵ دەبێ قورئانی تێدا بخوێندرێ نەک گۆرانی نەک شتی خراپ نەک بێ شەرعی، زۆر ئاگەداری ئەو تەلەفیزیۆنەی ناو ماڵت بە بزانە چی لێ دەدەی ئەخر تەلەفیزیۆنەک ڕەقس و سەما دراما و حەلاقە حەلقاتی حەلقەی تورکی یعنی و چ بەر چاوەڕێی چ بەرەکەتەک دەکەی چاوەڕێی چ پەروەردەیەک لەو ماڵ و منداڵە دەکەی خوای گەورە دەفەرمێ با ماڵەکانتان ئایاتی خوای تێدا بخوێندرێتەوە والحکمە فەرموودەی پێغەمبەری خوای تێدا بخیندرێتەوە ان اللە کان لطیفا خبیرا خوای گەورە زۆر لەگەرتان بە لوتفە خوای گەورە زۆر بە سۆز و بەزەییە وە خوای گەورە زۆر خەبیر و ئاگەدارە بە هەر کردارێک کە ئینسان ئەنجامی دەدا. ئومێدەوارین خوای گەورە ماڵەکانمان پارێزراو بکا، بیپارێزی، بەختەوەری و خۆشگوزەرانی پڕ بکاتە ناو ماڵمان، بەرەکەتی خۆی داببارێنی بەسەر هەموو ماڵێکی موسڵمان. وصلی اللە وسلم علی سیدنا محمد وعلی آله وصحبه اجمعین.